بکەین کە تەوەرێکە تەوەرێکی زۆر گرنگ و تەوەرێکی پێویستە و سەرجەم دایکان و باوکان وا خوازیاری ئەوەن کە منداڵێکی بلیمەت و زیرەکیان هەبێ و مێشکێکی فراوانیان هەبێت لە ڕووی هزریەوە بتوانن لە وانەکانی خۆیاندا سوودی لێ ببینن هەم لە ژیانی ڕۆژانەیاندا سوودی لێ ببینن کام ڕاهێنانە ئەبێتە هۆی ئەوەی کە ئەو منداڵە لە تەمەنێکی منداڵیەوە مێشکێکی فراوانی هەبێت و ئەم زیرەکییە بۆ داهاتووش سوودی لێ ببینێت. کۆمەڵێک ڕاهێنان هەیە لە ئێستادا کە لە یەکێک لە پەیمانگاکان ئەنجام ئەدرێت کە ئەم ڕاهێنانانە ئەبنە هۆی فراوانکردنی مێشکی مناڵ. گفتوگۆی ڕاهێنانەکان ئەکەین و چەند خوێندکارێکیش لامان میوانن بۆ ئەمڕۆ چەند ڕاهێنانێک لە ناو ستۆدیۆ ئەنجام ئەدەن. بزانین ڕاهێنانەکان چین کە ئەبێتە هۆی فراوانکردنی مێشکی مناڵ. بە میوانداری زۆر بەڕێزان مامۆستا شێنە بەهادین بەڕێوبەری پەیمانگای ماڵی بلیمەت مامۆستا بەخێر بێن و مامۆستا ڕێکار بورهان شارەزا لە پڕۆگرامە هزریەکان زۆر بەخێر بن مامۆستایان زۆر سپاس. و خوێندکاران لامان میوانن خاتوو چاوان کاکە ڕێکار کاکە یاسا کاکە ڕامان و کاکە پۆڵاش لامان میوانن زۆر بەخێر بن. بەخێر بێن. مامۆستا گیان با بێمە لای بەڕێزت ئەو ڕاهێنانانەی کە لای ئێوە ئەنجام ئەدرێن و فێری فێرخوازەکان و خوێندکارەکان یەکەن ڕاهێنانەکان بریتییە لە چی؟ ئەو ڕاهێنانە هزریانەی کە بۆ فراوانکردنی مێشکی مناڵ لە ڕووی زیرەکیەوە ئەنجام ئەدرێت. زۆر سوپاس بۆ ئێوە، زۆر سوپاس بۆ بانگهێشتکردنی پەیمانگای ماڵی بلیمەت. ئەو ڕاهێنانەی کە لە لای ئێمە ئەکرێت، مناڵ کە دێتە لای ئێمە لەو دەقەی کە داخڵی لای ئێمە بێت هەتا ئەڕواتەوە سەرجەمی کاتەکانی خەریکی سوود گەیاندنە بە مێشکی. لە لای ئێمە چەندین پڕۆگرام هەیە کە هەموویان پڕۆگرامی هزرین، هەموویان پڕۆگرامن بۆ بەهێزکردنی مێشک و تەرکیزی منداڵ، چونکە بەداخەوە ئەزانین کە لە دنیای ئەمڕۆماندا زۆرێک لە مناڵەکان گیرۆدەی دەستی ئایپات و یارییە ئەلکترۆنیەکانن، بەڵام خۆشبەختانە ئێمە توانیمان کە چارەسەرێک بۆ ئەم کێشەیە بدۆزینەوە، ئەویش بە بەکارهێنانی چەندین پڕۆگرام. لە ئێستایا یەکێک لەو پڕۆگرامانەی کە ئەخوێنرێ لای ئێمە پڕۆگرامێکی هزری نێودەوڵەتییە کە پڕۆگرامی ئێس دی ماسە. ئەم پڕۆگرامە تایبەت ئیش لەسەر مێشکی مناڵەکە، هەردوو لای مێشکی مناڵ. باشە کاتە با مامۆستا ڕێکار زیاتر ئەم پڕۆگرامەمان بۆ باس بکات، ئەمە بە چ شێوەیەک کاری پێکرێت؟ سەرەتا بەیانیتان باش خۆشحاڵ بووین سپاس بۆ ئەم دەرفەت و بانگێشتکردنە طبعا وەکو مامۆستا شێنێ ئاماژەی پێدا ئێمە بە شێوەیەکی تایبەتمەند و زانستی کار بەس تەنها لەسەر پرۆگرامە هزریەکانەکەین و لە زمنی و پرۆگرامانی هەمانە چەند جۆرێک پرۆگرامی هزریمان هەیە کە ئەم پرۆگرامانە ئیش لەسەر ئەوەکەن چۆن مشکی مناڵ بەهێزکەی چۆن تەرکیزی زیاد کەی چۆن یادگەی زیاد بکەی ئەو پرۆگرامی کە ئێستا بەردەستە لە لامان یەکێک لەوانە پرۆگرامی ئێس دی ماثە پرۆگرامێکی هزری نێودەوڵەتیە کە لە ئێستایا لە زیاتر لە 24 وڵاتی پێشکەوتوو ئەم پڕۆگرامە ئەخوێنرێت و لە هەندێک لە وڵاتەکان لەبەر گرنگی و کاریگەری پڕۆگرامەکە کراوەتە ناو مەنهەجی خوێندنگەوە بۆ خوێندکارەکان چونکە ئەم پڕۆگرامە بەس تەنها بابەتی ماتماتیک ئیسفادە بە مناڵەکە ناگەیەنێ ڕاستە کردارەکان کە ئەنجامی ئەدەن لە ڕێگەی ئەنجامدانی کردارە بیرکاریەکانەوانێت کاریگەرییەکە لەسەر بەهێزکردنی مێشکی مناڵەکە و چالاککردنی خانەکانی مێشکی مناڵەکە، بەڵام کۆمەڵێک سوودی تریشی هەیە زیاد لە دەرەوەی ماتماتیک کە ئیسفادە بە منداڵەکە ئەگەیەنێ بۆ کۆی حەیاتی لەبەرئەوە لە کەواتە بۆ زۆرێک لە. وانەکانی تریشی ئەتوانێ هەر بەسوود بێ. بەڵێ بێگومان بۆ وانەکانی تری خوێندنگەش ئەتوانێ ئیسفادەی لێ بکا، هەر لەبەر ئەو هۆکارەشە کە بۆتە مەنهەج لە خوێندنگە لە زۆرێک لە وڵاتەکانا بە نموونە لە میسڕ، لە ئیماڕات، لە تورکیا ئەمانە بوونەتە مەنهەجی خوێندنگە کە ئەخوێنرێت لە هاوتای وانەکانی تری خوێندنگە. باشە مامۆستا ئەکرێت بزانین کە خوێندکار یان فێرخواز لە چ تەمەنێکەوە ئەتوانرێت ئەم ڕاهێنانەی لەگەڵا ئەنجام بدرێت؟ خوێندکار لە تەمەنی چوار ساڵەوە ئەتوانێت بەشداری لە پڕۆگرامە هزرییەکانا بکات تا تەمەنی شانزە ساڵ لە لای ئێمە و بێگومان لە ڕووی زانستییەوە وانێ منداڵ هەر لەو کاتەی کە لە دایک ئەبێ خانەکانی مێشکی دەست ئەکەن بە گەشەکردن بە پێی تەمەنە جیاوازەکان کە لە تەمەنی شەش مانگیەوانێ ئێمە ئەتوانین یاری لەگەڵ مناڵەکانمانا بکەین بۆ ئەوەی لەو تەمەنەوە ئێمە ئیشکەین لەگەڵ جوڵاندنی مێشکی مناڵەکان تەبعەن یاریەکان بە پێی تەمەنەکان فەرقی هەیە تۆ لە تەمەنێکی شەش مانگیەوە ئەتوانی یاری لەگەڵ مناڵەکەتا بکەی بە چاو شاردنەوە بۆ نمونە چاوت ئەشاریتەوە دووبارە هێیتە بەردەمێەوە ئەو فێری وشەی با ئا نا کۆمەڵێک پیت فێرە بێ کە بەس تەنها تەعبیرێ لە یەک پیت بەڵام ئەیەوێ ڕائی خۆی دەربڕێ لەگەڵتا تا تەمەنی یەک ساڵ یەک ساڵ و نیو تۆ ئەتوانیت ئەم جۆرە یاریانە لەگەڵ منداڵا بکەی و دواتر لەوەوە یاریەکان تۆزێک گۆڕانکاری بەسەرایە چونکە منداڵ فێری جوڵە کردن ئەبێ و ئەیەوێ لاساییت بکاتەوە. بۆیە لە تەمەنی یەک ساڵ و نیو بەسەرەوە تا تەمەنی دوو ساڵ و نیو سێ ساڵ تۆ توانی یاریە جوڵەیەکان لەگەڵ مناڵا بکەی کە وا ئەکەی هەم منداڵەکە حەرەکەی زیاتر بێ هەم توانای قسەکردنی بۆ دروست ببێ و لە تەمەنی سێ ساڵ بەرەو سەرەوە ئیتر ئێمە بە شێوەیەکی تەواو ئەتوانین لەگەڵیا داخڵی یاریە هزریەکان ببین و لە تەمەنی چوار ساڵ ئەتوانین داغڵی پڕۆگرامە هزریەکان ببین لەگەڵیان. زۆر باشە جا مامۆستا شێنە تۆ لە تەمەنی سێ ساڵەوە بی کار لەسەر مناڵ کەیت و لە چوار ساڵەوە فێری پڕۆگرامەکە کەی زۆر زۆر سەختە پێم وابێت ئەگەر بەڕێزت زیاتر پێمان بڵێی بۆ نمونە مناڵێکی چوار ساڵ چون بەخوا ڕاستە ماشەڵڵا زیرەکە بەڵام ئەوەی کە دایبنیت و فێری بکەیت لانەیە زۆر ئاسان نەبێت بەڕێزت باسی ئەم ئەزموونەشمان بۆ گەر بۆ زۆر بکەی. کەس ئەوە ئەڵێت ئێمە خۆشبەختانە لە سەرەتای دەستپێکردنمان بەم ئیشە کە ڕامانگەیاند لە چوار ساڵەوە ئێمە مناڵ ئەتوانێت لای ئێمە بەشداری کا بەشداربوومان هەبوو لە حەزانەوە نەک ڕەوزە لە حەزانەوە وەریان ئەگرتەوە ئەیان هێنا بۆ لای ئێمە بۆی بەشداری پڕۆگرامەکە بکا ڕاستە ئەبێت ڕەچاوی ئەوە بکەی کە ئەو تەمەنەکەی زۆر زۆر مناڵە بۆیە پێوتنی بابەتەکە ئەبێ لە ئاستی تەمەنەکەی خۆیا پێی بڵێی تەعامول کردنی مامۆستاکە لەگەڵی هەڵسوکەوت کردنی چونکە لە کۆتاییا تۆ ژمارەی فێر ئەکەی ئەو ژمارە ئەکات بەو تەمەنە بچوکیەوە بەڵام ئەو نابێت بیر لەوە بکاتەوە کە ئەمە بیرکاری ئەکا ئەمە ئەگەر ڕەقەمێکی غەڵەت بێت نەتیجەکەی غەڵەتە نابێت ئەوە بە یاریکردن بە بەو شێوازەی کە خۆی فێری ئەکەی ئێمە حەتا لە ناو پڕۆگرامەکەیا کە کۆمەڵێک تەکنیکی تیایە ئەیخەینەوە سەر ئاستی زمانی خۆی بۆ نمونە چۆلەکە کە وا ئەکا ئەچێتە سەر ئەو دارە ئەچێتە سەر دوو یەتەوە سەر سێ ڕێک تێ ئەگا لێت تێ ئەگا و لە کۆتاییا کە ئەچینەوە کۆتایی سەیرەکەی و وەک تۆ حسابات ئەکات و نەتیجەش دەرەکاتەوە. گرفتێکی بۆ دروست نابێت. هیچ بەڵێ گرفتێکی بۆ مامۆستا دروست با بینە نابێت. لای خوێندکارەکان کە ئەمڕۆ لامان میوانن بزانین کە زیاتر خۆیان بناسێنن لە چاوانەوە با دەست پێ بکەین و پێشمان بڵێن کە لە کەیەوە دەستان کردووە بە ئەم ڕاهێنانە و ئەم یاری هزریانە؟ من ناوم چاوانە لە پۆلی هەشتم لە قوتابخانەی مارگرێت بۆ ماوەی دوو ساڵە بێت بەشداریم لەم پڕۆگرامە کردووە کە ئێستا لە level ی دووم لە part ی دووەمی. باسێکی ئەو بڕوانامەمان بۆ ئەکەی؟ بەشداری پڕۆگرامی تینێگڵم کرد کە کە دەبێت کتێبێک و فلیمێک بخوێنین بخوێنینەوە و دوایی ئیمتیحانی تیاکەین کە ئیمتیحانێکی ئۆنلاینە و دوای توانین سەفەر بکەین بۆ وڵاتێکی کە ئەوەی من ئیتاڵیا بوو. دوایی باسی کتێب و فیلمەکە بکەی واتە؟ پرسیارە لێکن لەسەر کتێب و فلیمەکە بە ئۆنلاین. ئەها زۆر باشە با بێینە لای کاک یاسا کاک یاسا بەخێر بێی زۆر سوپاستان دەکەم جەنابت دەستتان خۆش بێت. پاسیەومان بۆ کە لە کوێکەوە هاتی فێری بەڵێ ئەم من ناوم پڕۆگرامە یاسا بووی؟ عەزیزە لە پۆلی یانزەم و من وای کە دوو level م تەواو کردووە ماوەی چوار مانگە بێ بەشداریم کردووە. چوار مانگە. بەڵێ و لە بەشداری پێشبڕکێکم کرد لە 25 مانگ لە تایتانیک و توانیم پلەی یەکەم بەدەست بێنم دەستتان خۆش بێت. ئەها باشە جا یەک دەقە بەڵێ. مایکەکە ئەگەر ببورە بە قوربان کاک یاسا ویستم ئەم پرسیارەم وەڵام بەیتەوە بەڵێ. تۆ چوار مانگە بەڵێ. خەریکی فێری پڕۆگرامەکە بی لە پۆلی یانزەشای بەڵێ. پۆلەکەت پۆلێکە کە هەستیارە بەڵێ. جا ئەگەر ئەمەمان پێ بڵێی خۆت پێشتر حەزت زۆر لە بیرکاری بووە لەوەیا باش بوویت با بڵێین حەزت لە فێربوونی پڕۆگرامەکە بوو ئینجا هاتی فێرت بووی وانەکانت ئێستا چۆنە دەرەجەکانت بەڵێ من تیایە؟ یەکەم جار خۆم هەر حەزم لە بیرکاری بوو دەرەجەکانم سوپاس بۆ خوا لە مەکتەب باش بووە و ئەگەر و پڕۆگرام و باسی مێشک و ئەوانە کرد یانی من زۆر بە حەزم لە بواری مێشک و ئەو شتانەی بەهێزکردنی بۆیە بەشداریم کرد و ئێستا لەو خانانەیا من ئەتوانم تا ملیۆنان حل کەم یانی زۆر بە ئاسانی کەڕەتەکان دابەشەکان ڕەگ یانی پرسیاری زۆر ئاسان یانی بەڕاستی زۆر ئیسفادەی هەیە بەڵێ. زۆر باش جا ئێستا مایکەکەمان بۆ بەی بە کاک ڕامان بەخێر بێیت. سپاس ناوم ڕامانە لە پۆلی پێنجم لە قوتابخانەی مارگرێتم. لەگەڵ چاوانە خوشک و بران؟ بەڵێ. دەی باشە. بەڵێ ڕامان لە کەیەوە دەستت کردووە بە یاریە هزریەکان و ئەم جۆرە ڕاهێنانانە؟ وەڵایی دوو ساڵە بێ. دوو ساڵە ئەی بژیت هاوڕێکەت؟ من ناوم پۆڵایە لە مەکتەبی وایڤم منیش هەروەها لەگەڵ چاوان و ڕامانە لە level لە level two م دوو ساڵ دەستم پێکردووە. باشە یەخوا سەرکەوتوو بی جا بێگومان زیاتر قساکەین لەسەر سەرکەوتنی مناڵەکان و هەروە پێشمانیشانە بەڵام پێش ئەوە مامۆستا ڕێکار پێمان بڵێ ئەم پڕۆگرامە کە ئەم هەمووە باس کرا و سوودی هەیە بۆ منداڵەکان و بۆ هزر ی ئەم منداڵانە چۆن ئیشەکا بە چی؟ دروستە تەبعەن ئەگەر باسی پڕۆگرامی SD Math بکەین پڕۆگرامی SD Math لە ڕێگەی پەنجەکانی دەستەوە ئەتوانین کردارە ماتماتیکیەکان ئەنجام بدەین. واتە ئێمە بێ ئەوەی هیچ ئامێرێک بەکار بێنین تەنها بە سوود وەرگرتن لە جەستەی خۆمان و بە بەکارهێنانی پەنجەکانی دەستمان کە لێرە دەستی چەپمان وەکو حاسیبەیەک کارەکا و دەستی ڕاستمان وەکو کلیک کردن لەسەر دەستی چەپ کە هەر پەنجەیەکی دەستی ڕاست لەسەر دەستی چەپ دابنێین ئەبێ بە ژمارەیەک بە نموونە ئەم شێوازە دەستگرتنەی من ئێستا ئەبێ بە 5555 کە ئەمە ئەو کەسانەی کە خوێندکاری با بڵێین پڕۆگرامی ئێس دی ماسن یاخود ڕاهێنەری ئەم جۆرە پڕۆگرامەن زۆر بەلایەن و شتێکی ئاسانە کە بە جوڵاندنی تەنها پەنجەکانمان ئەتوانین ژمارەکان بگۆڕین بۆ من بووم بە 9555 ئێستا دەستم بوو بە 9655 ینی بەس تەنها بە جوڵەیەکی بچووک لە ڕێگەی پەنجەکەی دەستمەوە ژمارەکان ئەگۆڕێ و ئەم پڕۆگرامە یەکێک لەوانەی کە وا ئەکات مێشکت بەهێز بکا ئەوەیە کە پێویستی بە تەرکیزێکی زۆرە چونکە لە یەک پەنجەمانا هەموو ژمارەکانی تیایە ئەگەر بەس تەنها ئەو کلیکەی دەستی ڕاست کە لەسەر دەستی چەپ ئەیکەی ئەگەر یەک تۆز شوێنەکەی بجوڵێ کە مەسافەی بەینی ژمارەیەک بۆ ژمارەیەک نزیکی دوو سانتیمە ئەگەر بجوڵێت ژمارەکە دەبێ بە هەڵە تۆ نەت ڕەقەمێکی غەڵەت ئەخوێنیتەوە لەبەرئەوە پێویستی بە تەرکیزێکی زۆر زۆر باشە پێویستەکا مناڵەکە بە تەرکیزێکی باشەوە دیقەتی پەنجەی با وە دیقەتی جوڵەکانی خۆی با ئەمەش کاریگەریەکا لەسەرەوەی کە مناڵەکە ببێ بە خاوەنی تەرکیزێکی باشتر. بەڵێ دەست خۆش مامۆستا شێنێ لە بەرواری 25 ی مانگی ڕابردوو پێشبڕکێیەک ئەنجامدرا لە شاری سلێمانی کە ئەوەندەی ئاگادار بین یەکەم پێشبڕکێیە لەو جۆرە ئەنجام بدرێت ئەگەر باسێکی پێشبڕکێکەمان بۆ بکەیت وە وێنەکانیش وەکو سلاید لەسەر شاشەکە ئەڕوات. بەڵێ خۆشبەختانە ئەم پێشبڕکێیە ساڵانە لە وڵاتان ئەکرێت، بەڵام بۆ جاری یەکەم بوو کە ئەم پێشبڕکێیە بێتە هەرێمی کوردستان بە بەشداری چەندین وڵات کە لەم پێشبڕکێیە بەشدار بوون لەناو هۆڵا نزیکەی 123 مناڵ ڕاستەوخۆ لەگەڵمانا بەشدار بوون لە ڕێگەی سکرینێکی گەورەشەوە مناڵانی تر لە وڵاتانی میسڕ و سوریاوە لەگەڵمانا ئەوانیش لەناو شوێنی محەدی خۆیانا بوون لەگەڵ ئەمانە دەستیان بە پێشبڕکێکە کرد الحمدللە ئاستێکی زۆر زۆر باشیان بەدەست هێنا مناڵەکانی ئێمە کاکە یاسا یەکێک بوو لەو مناڵانی کە بەشداری کرد کە توانی پلەی یەکەم بەدەست بێنێت پێشبڕکێکە هەمووی حسابات بوو لەسەر پرۆگرامی ئێس دی ماس کرا و براوەکان بەپێی وەڵامی ڕاست و بەپێی timer یش ینی لەگەڵ ئەوەشی کە وەڵامەکەی ڕاست بێ ئەبێ کەمترین کاتی پێ بچێ بۆی بتوانێت کێبڕکێ بکات لەوەی کە کێ بتوانێت کە پلەی یەکەم و دووەم و سێیەم بەدەست بێنێ. زۆر باش با ڕەوەند پرسیاریش لە مناڵەکان یان با بڵێن لە ئەم ئازیزانە بکەین بۆیە کە بزانین هەر یەکە و چۆن ئەتوانێ وەڵامی پرسیارەکانی من و ڕەوەند بە حەزەکەی تۆ دەست پێ بکە پرسیارێ بکە لە چاوان. نەوەک پشت حەزەکەم مامۆستاکان پرسیاریان لێ بکات باشە کاتە با ئێمە هەڵە نەکەین ئێوە زیاتر حەزەکەی با من پرسیارێک لە یاسا بکەم پرسیارێکیان لێ بکە. تەبعەن لەم پڕۆگرامەیا سەرجەم کردارە بیرکاریەکان مناڵەکە ئەتوانێت بە دەستی ئەنجامی بدا. یاسا گیان ئامادەی؟ 1234 کۆی 806 کەمی 40 کۆی یانزە کەڕەتی 23 کۆی 909 کەڕەتی 23 نەتیجەکەی کاتە چەند؟ 23160 ئافەرین مامۆستا پرسیارێکی تر ئاراستەی چاوان یا هەر یەک لە فێرخوازەکان؟ چاوان 1111 کۆی 3333 کۆی 2222 ئەکاتە چەند؟ هەر بژیت 6666 دەستیان خۆش بێ سەرکەوتوو بن ماشەڵڵایان لێبێ جا سەرەتای بەرنامەکە من کە کاتێک پرسیارم لە مامۆستا ڕێکارە کردیم ڕەوەند لەولا وەڵامە تا ئەڵێ بە پەنجەکانە من لام وابوو تۆ تۆزێک فێر بوویت بەڵام نازانم مامۆستا ڕێکار بۆ نمونە بۆ تەمەنێک وەکو تەمەنی ئێمە گەورەش ئەبێت ئێمە فێری ئەم سیستەمە تا ڕادەیەک کەم بین. خۆی لە ڕاستیا پڕۆگرامەکە بۆ ئەو کەسانەی کە با بڵێین قۆناغی دوای زانکۆن ئەتوانن وەکو ڕاهێنەر بەشداری بکەن تەبعەن ئێمە وەکو پەیمانگەی ماڵی بلیمەت توانیومانە سوپاس بۆ خوا تا ئێستا هەلی کار بۆ 25 کەسی کە دابین بکەین واتە 25 کەسی کەمان کردووە بە ڕاهێنەری نێودەوڵەتی لە پرۆگرامی ئێس دی ماپ و ئەم دەورەیان خوێندووە لە ڕێگەی ئێمەوە بوون بە خاوەنی بڕوانامەی نێودەوڵەتی پرۆگرامەکە و هەر یەکێکیان ئێستا بۆ خۆیان لە شوێنێکا خەریکی خزمەتکردن و خەریکی فێرکردنی مناڵانی دیکەن چونکە خۆمان ئەزانین کوردستان گەورەیە و ئێمە بە تەنیا دەرەقەتی هەموو منداڵی کوردستان ناین بۆیە بۆ ئەوەی بتوانین زۆرترین سوود بە مناڵ بگەیەنین هاتوین ڕاهێنەرمان لە شار و شارۆچکە جیاوازەکانە دروست کردووە تا ئێستا 25 ڕاهێنەرمان دروست کردووە بۆم بارە بەڵام وەکو. ئیسفادەگەیاندنی تەواوەتی ئێمە تەرکیزمان لەسەر تەمەنی چوار ساڵ بۆ تەمەنی شانزە ساڵە چونکە ئەم تەمەنە باشترین کاتە کە منداڵەکە کەمترین مەغژوڵێتی هەیە لە ڕێگەی لە مەغژوڵەتی مێشکی هەیە و کەمترین مەسولیاتی حەیاتی لەسەرە بۆیە باشترین دەرفەتە کە بتوانی لەم کاتە ئیش لەسەر خانەکانی مێشکی بکەیت تەبعەن کۆمەڵێک خانەی مێشک هەیە بە پرسیار و بە مەتەڵی قورس ئەم خانانە ئەکتیڤ ئەبن واتە تۆ پێویستت بەوەیە گوشار بۆ ئەو خانانە بێنی بۆ ئەم خانانە چالاک بکەی و لە ئەنجامی چالاکردنی ئەم خانانە دواتر لە کۆی پرۆسەی ژیان تا تۆ ئیسفادەی لێ ئەکەیتەوانێ بە تایبەت لە چ بەشێکی تری ژیان ئەتوانێت سوودمەند بێت لە ئەم فێربوونە؟ دروستە پرسیارێکی زۆر جوانە کاتێک کە تۆ لە ڕێگەی مەتەڵی قورسەوە تەبعەن هەموو هاوکێشەیەکی بیرکاری بریتیە لە مەتەڵ بۆ منە یەک پڵەسی یەک نەتیجەکەی ئەکاتە چەند ئەمە پرسیارە لە منەوە بۆ تۆ کەواتە ئەمە مەتەڵێکە تۆ بێ وەڵامەکەی بدۆزیتەوە کە ئەکاتە دوو ئەمە هاوکێشەیەکی سادەیە بەڵام کاتێک من هاوکێشەیەکی قورس بۆ تۆ ئەخوێنمەوانێ بۆ منە 2134 زایدی 1111 زائیدی یانزە کەڕەتی 25 دابەشی دوو کۆی لەژێر ڕەگی دووجای 2644 ئەمە هاوکێشەیەکی قورسە بۆ تۆ کە تۆ بتوانی تەحەدیەکی خۆت بکەی جوابی من بدەیتەوە لەم هاوکێشەیە ئەگەر تۆ توانی جوابەکەی من بدەیتەوە ئەم مەتەڵە قورسانە شیکار بکەی ئەو خانانەی مێشک کە لە ڕێگەی ئەنجامدانی مەتەڵە قورسەکانەوە چالاک ئەبن ئەم خانانە ئەکتیڤ ئەبن و بە ئەکتیڤ بوونی ئەم خانانە تۆ ئەتوانیت کاتێک لە حەیاتتا ڕووبەڕووی کێشەیەک ئەبیتەوە یەکێک لەو مەهاراتانەی بۆ دروست ئەبێت چارەسەرکردنی کێشەیە چونکە تۆ کێشەیەکت چارەسەر کردووە کە مەتەڵێکە یان بۆ نمونە Rubik's Cube ەکان تۆ کە کاتێک فێرەبی Rubik's Cube ێک چاک بکەیتەوانێ کەواتە تۆ فێر بووی کە کێشەیەک هەیە تێکچوویەک هەیە تۆ چاکی بکەیتەوانێ کەواتە تۆ فێری چارەسەرکردنی کێشە بی لەم ڕواتە مناڵ ئیسفادەی لێکا لە کۆی ژیانیا بۆ چارەسەرکردنی کێشە یەکێکی تر لەو بابەتانە ئیسفادەکردنی منداڵە لە وانەکانی تری خوێندنگە کاتێک کە تۆ ئەم کردارانە ئەنجامەدەی کە ئەمە یەکێکە لە خاڵە زۆر گرنگەکان کە پێمان خۆشە لەسەری بوەستین چونکە کاتێک منداڵ لە خوێندنگە سەرکەوتوو بێت چەند خاڵێکی وای لێکا سەرکەوتوو بێ یەکەم ئەوەی کە منداڵەکە خاوەنی تەرکیزێکی باش بێ کاتێ مامۆستاکەی بابەتێکی بۆ باسەکە ئەم تەرکیزێکی باشی هەبێ بۆ وەرگرتنی بابەتەکە ئەمە خاڵی یەکەم خاڵی دووهەم خاوەنی یادگەیەکی باش بێ بابەتەکەی لە مێشکا بمێنێتەوە خاڵی سێهەم خاوەنی متمانە بەخۆبوونێکی باش بێ کە بتوانێ ئەوەی وەری گرتوو خەزنی کردو دواتر بیداتەوە لە کاتی لێپرسینەوە یا لە کاتی تاقیکردنەوە ئەم جۆرە پڕۆگرامە ئەم سێ شتە هەرسێکی بە خوێندکارە بەخشێ وای لێکا خاوەنی تەرکیزێکی باش بێ و یادگەشی بەهێزەکا و متمانە بەخۆبوونێکیشی پێ بەخشێ کاتێک ئێمە خوێندکارێک ئەبینین لە تەمەنێکی کەما ئەتوانێ ژمارەیەکی گەورە شیکار بکا کە هەمان منداڵی تەمەنی خۆی کە بەشداری نەکردوە لە پڕۆگرامی زری ئەو ناتوانێ شیکاری کا ئەم متمانە بەخۆبوونی بۆ دروست دەبێ کەواتە لە وانەکانی خوێندنگەش ئەتوانێ ئیسفادە لەم بابەتە بکا. بەڵێ مامۆستا ئەوەنەی کە زانیاریم وەرگرت ئەمە ئەم ژمارەیە ئەم پەنجەیە بۆ هەزارانە؟ بەڵێ بەڵێ ئەمە بۆ دروستە. سەدانە ئەمە بۆ دەیانە ئەمە بۆ یەکانە بۆ وایە؟ یەکانە بەڵێ بەڵێ. دروستە و ئەمەش بۆ دەیانی و ئەم پەنجە گەورەش بۆ دەیانی هەزارانە و لە تەنیشتی ئەمە پەنجەی خەیاڵی بۆ خۆمان دروست دەکەین ئەیکەین بە ملیۆن و دەیانی ملیۆنان تا ملیار ئەتوانین باشە مامۆستا ئەمە کردارەکان 6000ە؟ ئەوە 6000. لەسەر 6544. چوار. تەواوە. تەواوە؟ خوا باشە تەواوە. ناڕەوان فێری پێم وابێ بووم. پرسیارێکی قورستریشی لێ بکەن دەرەقەتی بێ. نا نا بەس ژمارەکە ئەزانم یانی ئەو کۆکردنەوە و لێدەرکردنەکە جارێ باشە ئەوە دەستپێکەکەیان باشە کەواتە فێر بووی لە کۆتایی تۆزێ. تەورەکەی ئەوەش دەی فێرم. ئیشەڵا وردە وردە. مامۆستا کۆمەڵێک شتمان هەیە لێرە و ئەگەر بە فێرخوازەکان ئەو ڕاهێنانانەش ئەنجام بەین. بەڵێ وەکو باسمان کرد لە پەیمانگا بێجگە لەوەی کە ئەم پڕۆگرامە هەیە چەندین پڕۆگرامی هزریش هەیە چونکە سەرجەمی ئیشی پەیمانگاکە هەمووی ئیشکردن لەسەر پڕۆگرامە هزریەکان یەکێکی تر لەو پڕۆگرامانەی کە سوپاس بۆ خوای گەورە یەکەمین جار بوو کە بوترێتەوە بە شێوازێکی ئەکادیمی پڕۆگرامی چاکردنی Rubik's Cube بوو کە پۆڵا یەکێک بوو لە بەشداربووەکان یانی پێش ئەوەی بەشداری کە زۆر زۆری حەز لێی بوو بەڵام نەی ئەزانی کە چاکی بکاتەوە بەڵام ئێستا ئەتوانێت چاکی بکاتەوە حەزەکەی با چالاکیەکمان بۆ بکە زۆر بە سەریعی بۆی تێک بە عافیە مامۆستا. هەر چۆنێک تێک بیرە گرفتی نییە؟ نا زۆر ئاساییە توانی بەبێ یاساکان تێکی بی واتە بە شێوەیەکی هەڕەمەکیە توانی تێکی بی. باڵێ ئەمیش پێشبڕکێ هەیە وایە مامۆستا شەنە؟ بەڵێ. باشە ئەمە کاتی ئەوێت بە کات بە کەمترین کات چاکی کاتەوە؟ هەتا تەمرین زیاتر بکا کەمترین کاتی پێ ئەچێ بەڵێ. تەبعەن پڕۆگرامی. با بڵێن چاکردنەوەی ڕۆبیکەکان چەند شێوازێکی جیاوازی هەیە یەکێک لەوانە ڕۆبیکی سێ بە سێیە کە level اتە واتە مناڵ کە سەرەتا دێتە لای ئێمە فێری ڕۆبیکی سێ بە سێیەکەین کە بە هەشت محازەرە واتە لە ماوەی یەک مانگا فێرە بێت بە تەواوەتی چاکی بکاتەوە دوای ئەوە ڕۆبیکی هەڕەمیمان هەیە چێتە سەر شێوازی هەڕەمیەکان دوای ئەو ڕۆبیکی دوو بە دوومان هەیە چوار بە چوارمان هەیە پێنجیمان هەیە شەش پاڵوییمان هەیە هەموو جۆرەکانی ڕۆبیکمان هەیە کە مناڵ ئەتوانێت لە لای ئێمە فێری بێ و چاکی بکاتەوە و تەبعەن پڕۆگرامە ڕۆبیکەکان بە هەمان شێوە پڕۆگرامێکی هزرین بۆچی چونکە ئەبێت لە یەک کاتا تەرکیزی چاوی و لەگەڵ مێشکی لەگەڵ دەستی ڕێک بخا واتە ئەبێ بە چاو تەرکیز بکا کە پێویستەکا چ ڕەنگێ بجوڵێنێ و پێشەوە بێ بە مێشک بیری لێکاتەوە کە ئێستا ئەبێت کام یاسایە ئەنجام با و بێ بە دەستیش بیجوڵێنێ و یەکێک لە خاڵە باشەکانی ئەوەیە ئەم پڕۆگرامە بەردەوام منداڵەکە تەحەدی خۆیەکە واتە منداڵەکە بە تەنیا یاری ئەکا حەتا لەناو پێشبڕکێکانیشا یەک یەک پێشبڕکێ ئەکرێت ئەوە نیە پێشبڕکێی جەماعی بکرێ هەر کەسە و ڕیکۆردی خۆی دیاریەکا واتە منداڵەکە بەردەوام هەوڵ ئەدا ئەو ڕیکۆردەی کە هەیەتی خۆی بۆ خۆی بشکێنێ کە ئەمە توانای متمانە بەخۆبوون لای مناڵەکە زۆر زیادەکا و یەکێکی تریش لە خاڵەکانی بە هەمان شێوە کە باسمان کرد زیادکردنی تەرکیزی مناڵەکەیە بۆیە ئەمیش وەکو پرۆگرامە هزریەکانی تر ساڵانە پێشبڕکێی بۆ ئەنجام ئەدرێ و تا ئێستا لە کوردستانە پێشبڕکێیەکی گەورە ئەنجام نەدراوە کە ئێمە لە پلانمانە ئینشاڵا لە چەند مانگی داهاتوو سێ پێشبڕکێی Rubik's Cube بەڕێوەچێ دەست خۆش فەڵا گیان. مایکەکەمان بگرە بەدەستەوە پۆڵا. بەداخەوە کاتمان ڕانەگرت بزانین چەند کات چونکە کاتێکی زۆر کەمی پێچوو. وەڵا لە کەمتر لە دەقە ئەتوانێت چاکی بکاتەوە. پێمان بڵێ پۆڵا لە ماوەی چەند سانیەیە ئەتوانیت ڕێکی بخەیت و هەموو ڕەنگەکان چاکەیت؟ پێشبڕکێیەکم کرد لە فامیلی مۆڵ توانیم بە دەقەیەک و شەش سانیە چاکی کەمەوە ئیتر هەر لەو ناوەیان دەقەیەکم دەقەیەک و ئەوانە. دەی ماشەڵا هەر خەریکە بە چرکە دی تۆ دواوە باشترە بی دوایە خێراترە بی چەنێکی پێ چوو تاکو فێر بوویت؟ مانگێ. مانگێ؟ بە مانگ بەڵێ. هاوکارێکمان هەیە ئەڵێ بە نۆ ساڵ فێر بووم. کاک ڕێناسی ئێمە لێی ئەزانێ بەڵام ئەڵێ بە نۆ ساڵ فێر بووە ئەویش خێری کۆرۆنا بنووسێ پێم وابێ لە ماوەی کۆرۆنا سەیری ڤیدیۆکانی کردبوو فێر ببوو دەستەکانی خۆش بێ مامۆستا ڕێکار ئەگەر جەنابت باسی کۆمەڵێک ئامێری تریش هەیە یان کەلوپەلی یاری دروستە. باسی ئەوانەشمان بۆ بکەیت. تەبعەن ئەم یاریانەی کە ئێستە لێرە هێناومانە ئەمە تەنها چەند نمونەیەکی کەمی یاریەکانمانە ئەمانەش بە هەمان شێوە یاری هزرین ئێمە کاتێ منداڵەکان دێتە لامان زۆر جار وا ڕێ ئەکەوێ منداڵەکان خوشک و بران و level ەکانیان جیاوازە چونکە ئەوەمان بیر نەچێ پڕۆگرامە هزریەکان چ پڕۆگرامی SD Math یاخود پڕۆگرامی ڕۆبیک یاخود پڕۆگرامی robotics کە ئەویشمان هەیە کە پڕۆگرامکردنی ڕۆبۆت و دروستکردنی ڕۆبۆتە، ئەمانە بەپێی تەمەنەکان level ی جیاوازیان هەیە، جاری وایە خوشک و برایەک دێنە لای ئێمە تەمەنیان لەبەرئەوەی فەرقی هەیە ئەچنە دوو level ی جیاواز و بۆ ئاسانکاری خانەوادە کە هەردوو منداڵەکە پێکەوە دێن و پێکەوە دەڕۆن و بۆیە هەمیشە منداڵێکیان چاوەڕوانە تا خوشکەکەی یا براکەی تەواو بێ ئنجا نۆرەی ئێمەیە ئەو کاتی کە لەلای ئێمەیە ئێمە ئەیقۆزینەوە بۆی ئەو منداڵە دانەنیشێت بە بێ ئیش کۆمەڵێک یاریمان ئامادە کردووە لە ناو پەیمانگە کە ئەمە نمونەیەکی کەمی یاریەکانن کە ئەزیتێکیش بەڵێ یەک یەکێک بە لە یەک یاریەکان ئەگەر چییە؟ بەڵێ پێمان ئێستا ئەم بڵێیت. ئەم یاریان بۆ نمونە ئەمە یاری ئێکس ئۆیە نازانم کام کامێرە هەر پیشانی ئەدا بەرامبەر ئەو کامێرای بۆ نمونە ئەمەیان یاری مامۆستا گەر ببورە بێی بە من. فەرموو. بەڵێ. ئێستا ئەم یاریە یاری ئێکس ئۆیە کە بە دوو مناڵ ئەکرێت و براوە ئەو کەسەیە کە بتوانێت بە شێوەی ڕیز سێ دانە لە ئۆکان ڕیزکا یا سێ دانە لە ئێکسەکان ڕیزکا تەبعەن یەکێک لە مناڵەکان ئۆی پێ یەکێک لە مناڵەکان ئێکسی پێیە یاخود بتوانێت بە شێوەی لا لە شێوەی زەڕبی بتوانێت سێ ئاوا دانە هەڵیگرێت و بەڵێ بەڵێ دائەنرێتەوە بەو شێوازە باشە. دائەنرێتەوە سەرەتا هیچ کامێکیان دانەنراون یەک یەک دائەنرێت بەو شێوازە یاری ئێکس ئۆ یەکێکە لەو یاریانەی کە مناڵەکان توان ئەنجامی بدەن یەکێکی تر لە یاریەکان بریتە لەم یاریە ئەم یاریە طبعا ئەو کۆتا دانەی خوارەوە دەرئەهێنرێت ئەو شوێنە ئەبێ بە فەراغ ئێستا ئەگەر بتوانین دەری بهێنین بۆی تاقی بکەینەوە لە بەرچاوی کامێرەکە ئەم یەک دانەیە دەرەیەنرێ دواتر ئەم ژمارەکان ژمارانە تێکەیرێت؟ بەڵێ بەڵێ ژمارەکان تێکەدرێ و ئەبێ بە تەسەسول لە یەکەوە تا 24 ژمارەکان جارێکی تر ڕیز بکرێتەوە کە ئەمە یارییەکە بە یەک منداڵ ئەکرێ و ئەتوانێت کاتێکی باش تەرخان بکا بۆ ئەنجامدانی ئەم یاریە لە کاتی چاوەڕوانکردنی هەتا کاتی ئەوەیە کە کۆرسەکەی دووبارە لای ئێمە وەربگرێتەوە بەڵێ. یەکێکی تر لە یاریەکان کە ئێستا لە لامان بەردەستە عەفوو بریتیە لەم لەم یاریانە لەم ئەڵقانە. کە ئەمە level اتە تەبعەن لە سوکەوە بۆ قورس هەیەتی چۆن بتوانی ئەم ئەڵقەیە کە چوە بەناو یەکا بێ هیچ زەخت لێ بێ هیچ زەخت کردنێک بتوانی بە ئاسانی تاقیم کردوەتەوە بتوانی بە ئاسانی دەری بێنیتەوە بەم شێوازە کاتێک مامۆستا ڕێکارەکە عەزیەت کێشی کام یەک لە مناڵەکان لەمەیا زۆر باشە ئەوەی کە لە ئێستا ئەمە ئەمە level ی ئەمە level ی قورسترە ئێستا هێناومانە بەڵام level ی پێشووتر پۆڵا باش بوو تیایە تەسەورەکەم بۆ ئەم level ە شەر بتوانێت کە ئەوەمان بۆ بکات. ئەی دەستەکانت خۆش بێت. تەبعەن ئەوە پێویستی بە بیرکردنەوە هەیە کە تۆ چۆن بتوانیت ئەو دوو ئەڵقەیە لە ناو یەکا بجوڵێنی بە شێوازێک دەریکەی بێ ئەوەی هیچ زەختێکی لێ بکەی. یاسایە کەواتە ئەمیشە. زۆر باشە لە ڕاهێنانەکانا کاک ڕامان هیچی وە نەکردین. پرسیارێکت لێ بکەم ڕامان باشە کەڕەتی یانزەت لێ بکەم 53 کەڕەتی یانزە ئەکاتە چەند نەتیجەکەی؟ 583 ئافەرین. بژیت دەستەکانت خۆش بێت. ئا ئەمە یەک تۆز باسی ئا ئەم یاسایەمان بۆ کەی مامۆستا ڕێکار من و ڕەوەند سەرقاڵ بووین بەس بەخوا هەر خۆمان خەریکەکەین. تەبعەن ئەوەیان وەکو یاسا یاسایەکی دیاریکراوی نییە بەڵکو تەکنیکە و پشت بە تەرکیزی مناڵەکە یا بە تەرکیزی ئەو کەسە ئەبەخشێ کە یاری پێکا واتە پەیوەندی بە تەرکیزەوە هەیە بەڵام فەنێکی تیایە فەنەکەش ئەوەیە هەردوو ئەڵقەکە بەشێکی بۆشیان هەیە هەر یەکێک لە ئەڵقەکان ئەبێ هەوڵ بدەی ئەو دوو بەشە بۆشە بخەیتەوە تەنیشتی یەکتر یان ئەگەر سێ ئەڵقە بێ بە هەمان شێوە هەر یەکێکیان بەشێکی بۆشی تیایە بۆ جەنابت بۆ ئەوەی کە هەر بیشیکەیتەوە هەڵقەکان دەست خۆش بێت. طبعا ئەمەیان level ێکی قورسترە تا ئێستا خۆشم تاقیم نەکردووەتەوە سوکتریش بەیان خۆم چاک ناکرا دڵنیا نیم کە ئەمەم پێشتر تاقی نەکردوێتوانێ بەڵام حاولەی لەگەڵ هاوکاریم بکە ئەمە تۆ لە زۆرزانیە بوو قورسەکە دا بە من ئاسانەکە دا ئاسان نیە دەبیکەرەوە تۆ سێ هەڵقەیە یا دوانە دوانە مامۆستا ڕێکار ئەمەیمان بۆ چاک بکە ئەمەشی هەر زۆر زۆر زەحمەتە بەخوا چون لە گوێ گرێ کوێرە ئەچێت هەر چاک ناکرێ. دەستەکانە خۆش مامۆستا شوێنێ بە بەردەوامی باس لە ئەوە کرا ئەمە ئاستی بەرزتری هەیە بۆ منداڵەکان هەتاکو بێت ئەتوانن زیاتر بێنە بابەتەکە قوڵ ببنەوە لەم ئاستە باڵاکانە چی فێری مناڵەکان ئەکرێت؟ خۆی پڕۆگرامەکە شەش level ە لە هەر level ێکا مەنهەجی تایبەت بە خۆی هەیە کە هەر level ێکی بە دوو مانگ تەواو ئەبێت هەتا level ەکان زیاتر بڕۆن کردارەکان زۆرتر ئەبن یعنی قورستر ئەبێت بەڵام دائیمەن تەرکیزیشمان لەسەر کاتەکەیە یعنی لەگەڵ ئەوەی کە کردارەکانیش زۆرتر ئەبێت منداڵەکە ئەبێت دووبارە بە کەمترین کات بیکا لە level ەکانی سەروترا تا سەرەتایە تا مناڵەکە بە تەواوەتی لەگەڵ پڕۆگرامەکەیا ئاشنا بێت لەگەڵ دەستگرتنا ئاشنا بێت سەرەتا timer ڕاناگرینەوە تا بە تەواوەتی دەچێتە ناو بابەتەکانەوە دوای ئەوەی کە دەچینەوە ناو کردارە بیرکاریەکانیان پێ دەڵێین لەگەڵ کردنی timer ڕائەگرینەوە وە هەر لە ناو کڵاسا پێشبڕکێ لە بەینی مناڵەکانا ڕێک ئەخەین چونکە بیریان ئەخەینەوە کە ئەم پڕۆگرامی تیا بەشداریت کردووە پێشبڕکی ساڵانەی هەیە تۆ هەر لە سەرەتاوە پێویستە کە خۆتی بۆ حازر بکەیت. کاتێ بەردەوام بیر لەوە بکەنە ڕێکۆردی خۆشیان بشکێنن. بە بەردەوامی پێخۆشحاڵانە یانی زۆرێک لە مناڵەکانمان دوای کە کۆرسەکە وەرئەگرێت حەز ئەکات لە دەرسی ماتماتیکا بەکاری بهێنێت یانی لە دەرسی ماتماتیک زۆرێک لە مناڵەکانمان هەیە ئەڵێ مامۆستا مامۆستا کە نەتیجەکە ژمارەکە لەسەر تەختەکە ئەنووسێ هەر ئەونەی ماجیکەکە هەڵەگرێ من دەست هەڵەبڕم ئەڵێم مامۆستا تەواو بوو. وەڵامەکەیش زووترین بە زووترین کات ئەدۆزێتەوە. کات ئەڵێ بەڵێ. باشە مامۆستا پێشبڕکێیەک ئەو پێشبڕکێی کە چاوان و و براکەشی شەهادەیەکیان پێیە پێشبڕکێیەک ئەنجام دراوە لە وڵاتی ئیتاڵیا ئەگەر زانیاری زیاترمان بەیتێ سەبارەت بەو پێشبڕکێی لە وڵاتی ئیتاڵیا ئەنجام درا وەک لە دیمەنەکانیشدا بەشێکی پێشبڕکێکە ئەبینین. دروستە. تەبعەن ئێمە بە خۆشحاڵیەوە هەمیشە لە یەک دەستپێکردنی بیرۆکەکەمانەوە کە بیرمان لەوە کردەوە منداڵی کورد لە ئێستایا نەقسێکی هەیە لە بواری پڕۆگرامە هزرەکان کە لە وڵاتە پێشکەوتوەکان ئەم پڕۆگرامانە هەیە و بەداخەوە تا ئێستا لای ئێمە نەبووە خۆمان خستە ژێر ئەو مەسولیاتەی کە ئێمە بین ئەم پڕۆگرامە هزریانە بێنین بۆ منداڵی کورد کە ئەوانیش بێبەش نەبن لەم جۆرە پڕۆگرامانە بە خۆشحاڵیەوە ئێمە یەکەمین کەس بووین کە توانیمان منداڵی کورد بەشداری پێشبڕکێی نێودەوڵەتی پێبکەین کە لە یەکی یەکی 2023 پێشبڕکێیەکی نێودەوڵەتی ئەنجام درا بە بەشداری هەشت وڵات بە ئامادەبوونی 2500 خوێنکار کە لەو پێشبڕکێیە ئێمە توانیمان پلەیەکی یەکەم و پلەیەکی دووهەم و. هەشت پلەی سێهەم بەدەست بێنین. بەڵێ. و بە هەمان شێوەش خۆشحاڵانە ئێمە توانیمان یەکەمین پێشبڕکێی نێودەوڵەتی پڕۆگرامی هزری بێنینە کوردستانەوە کە لە 25 ی مانگ ئەنجامدرا بە بەشداری چوار وڵات و چاوان و ڕامانگیانیش کاتێک کە بەشداریان لە پڕۆگرامەکانی ئێمە کردووە توانیویانە ببن بە خاوەنی یادگەیەکی باش و بە خاوەنی تەرکیزێکی باش و بە خاوەنی متمانە بەخودبوونێکی باش و ساڵانە پێشبڕکێیەک هەیە بە ناوی تینەیگڵ کە بۆ خوێندکارانی هەموو وڵاتان ئەنجام ئەدرێت ئەوانەی کە ئارەزوومەند بن ئەتوانن بەشداری لە تاقیکردنەوەکە بکەن وەکو چاوەنگیانیش باسی کرد کە کتێبێکیان پێ ئەدرێت لەگەڵ فیلمێک پێویستەکە بە تەرکیزێکی باشەوە و خوێندنەوەیەکی باش بۆ کۆی گشتی بابەتەکە بکەن دواتر لەسەر ئەمە پرسیاریان لێ ئەکرێتەوانێ وەکو تاقیکردنەوەیەکیان پێ ئەنجام ئەدرێ ئەوانی کە لەم تاقیکردنەوەیە بتوانن نەتیجەیەکی باشیان هەبێ و بتوان بە کەمترین کات و زۆرترین وەڵامی ڕاستیان هەبێ ئەچنە ناو ڕیزبەندی پلەکانی یەکەمەوە کە بە خۆشحاڵیەوە هەردوو خوێنکاری ئێمە توانیان سێم بن لەسەر ئاستی وڵاتی عێراق و چانسی ئەوەیان بۆ ئەڕەخسێ کە سەردانی وڵاتێک بکەن لە دەرەوەی عێراق کە لەوێش دووبارە کۆمەڵێک چالاکی و تاقیکردنەوەیان بۆ ئەنجام ئەدرێت کە ئەمان سەردانی ئیتاڵیایان کردبوو بۆ ماوەی دە ڕۆژ لەوێ مابوونەوە و بەشداریان لە چالاکیەکانی ئەوێ کردبوو. باشە کاتە ئەگەر عەزێت کێشی یاسا گیان مایکەکە بەی بە چاوان لەوانەیە ئێستا بۆ نمونە ئەگەر بینەرانی ئێمە گوێیان لە ئەم گفتوگۆیە بێ بڵێ بۆ نمونە فیلمەکەم سەیر کردوە ئەزانم بە تەڵەکە وای بەسەرا هاتوە مانە بەڵام ئەبێ ئەو پرسیارانەی لە تۆ کرابێ زۆر لەمە وردتر بووبێ وایە بۆ نمونە پرسیارەکان چۆن بوو؟ بۆ نمونە پرسیارێکیان لەسەر فلیمەکە کرابوو ئەیوت مامۆستاکە لەسەر بۆردەکە چ شتێکی نووسیوە هەڵبژاردن بوو چوار هەڵبژاردنیە بوو پێمان بەس ئەو کاتە مامۆساکە لەسەر تەختەکە شتێکی نووسیبووم هەر خۆم هەر لە نازانم لە خۆوە سەرنجم چووە سەر بۆردەکە دیقەتم نییە بەس باش بوو بیرم مابوو کاتە پرسیارەکە هەر چی تۆ بە بوو وردبینیەوە هەر فیلمەکەشت سەیر کردووە. بەڵێ ئینجا لە کتێبەکەشا ئەیوت کارەکتەرەکە کە چوو بۆ دۆدرمەخانەکە چ جۆرە دۆدرمەیەکی کڕی و براکەشی چ جۆرە دۆدرمەیەکی کڕی پرسیاری زۆر وردی تیا بوو. باشە. دەستت خۆش بێت مامۆستا ئەگەر بکرێت جارێکی دیکە ڕاهێنان بە خوێندکارەکان بکەین و تاقیکردنەوەیکان لەگەڵا ئەنجام بەینەوە. تەمام زۆر باشە یاسا پرسیارێکی ترت لێ بکەم؟ 3542 کۆی 508 کەمی 50 کۆی 45 بە توانی دوو 6025 دەست خۆش بە هەمان شێوە لە خوێندکارەکانی دیکەش ڕامان 2222 بەڵێ کۆی 2222 کۆی 2222 نا دەست یەکەمی هەڵەیە. کاک یاسا تۆ عەزێتە کێشی ئەو مایکەی بۆ مایکەکەی بۆ بگریت. ڕابگری فەرموو. دەستت ڕێک بگرە ڕامان گیان. حەزەکەی لە لە سەرەتاوە بۆی سەرەتا بڵێرەوە بەوەی کە تەرکیزی. 2222 کۆی 2222 کۆی 3333 ئەکاتە. مایکی بۆ بگری کاک یاسا. 7777. ئافەرین دەست خۆش. دەست خۆش. کاک پۆڵا پۆڵاش کەم باشە. ئامادەی؟ 23 کەڕەتی یانزە. دەستتان خۆش بێت مامۆستا بەدەمەوە هاتنی دایک و باوکان چۆنە بە تایبەتی بۆ منداڵەکانیان لە هەر تەمەنێکا بێت تا حەز بەوە بکەن یا بە بڵێن ڕێژەکە بەردەوامە لە بەرزبوونەوە دایکان و باوکان منداڵەکانیان بێنن بۆ ئەم جۆرە ڕاهێنانانە؟ لە سەرەتایە بەو شێوازە نەبوو چونکە ئێمە حەقین بە دایک و باوکەکان چونکە ئاشنای ئەم جۆرە پرۆگرامانە نەبوون بەڵام الحمدللە لە ساڵ لە دوای ساڵ یەعنی تەڵەب لەسەر ئەم پڕۆگرامانە زۆر ئەبێت ئێستا ئێمە لایەزال لە پەیمانگا بەم زستانە و لە کاتی ئەسنای دەوامایە تەلەبەمان لایە و بەشێکی باشی تەلەبەکانمان لە مەکتەبی ئەهلین دوای تەواوکردنی دەوام یەکسەر بە جلی مەکتەب یەتە لای ئێمە یەعنی تا نزیکی پێنجی ئێوارە شەش دنیا تەواو تاریکە لە لای ئێمە خەریکی پرۆڤەن کاتە چێژێکیشی لێ وەرەگرن کە خۆیان بیزەبت تامەزرۆی یەعنی فێربوونەکەیان. ئێمە خۆمان. پێی سەرسامین بە مناڵەکان یانی تەواوی کردووە دایک و باوکەکە چاوەڕێ ئەڵێ تخوا با نەڕۆمەوە مامۆستا پێی بڵێ با کەمێکی تریش چاوەڕێم بکە یانی لە مەکتەبە لە حەوتی ڕێکەوە هەستاوە تا نزیکی سێ و نیو لە مەکتەبە دوایەوە یەتە لای ئێمە تا نزیکی پێنج لای ئێمە هێشتا ئەڵێ با نەڕۆمەوە یانی بۆ چونکە هەموو یاریەکانی هەموو ئەو پرۆگرامانی کە ئەیخوێنێ بە شێوازێک فێری ئەکرێ یانی من یاری لەگەڵ تۆیا ئەکەم بۆیە لێی بەزار نابێ. زۆر باشە با یەکی پرسیارێکیش لە ئەم ئازیزانە بکەین چاوان ئەگەر وەڵامی ئەمەمان بەیتەوە تۆ وەکو دەرەجەکانت لە مەکتەب چۆنە باشی؟ زۆر باشترم لە پۆلیش واتە بە بەراوەرد لەگەڵ جارانیش هەر ئاستت زۆر جیاواز بووە بەڵێ لە ئێستا من خۆم لە پۆلی هەشتم ئەمساڵ دەورەکە نەکرایەوە بۆ پۆلی هەشتە بۆ ئەمساڵ نەکرایەوە باشە. ئێزدیماس تۆزێ خراپتر بووم تا پۆلی حەوتم بەس من لە پۆلی شەش لە مەکتەبێکی کوردی بووم لە پۆلی حەوت چوومە مەکتەبی ئینگلیزی باشە. بەڵام معەدەلەکەم زۆر باشتر بوو تا هی پارم. واتە بەشداریت کردووە لەم جۆرە ڕاهێنانە باشتر بوویت. بەڵێ. باشە یاسا تۆ وەکو نمرەکان وەکو وانەکانت تا چەند سوودت لێ بینیوە لەم ڕاهێنانە؟ بەڵێ زۆر ئیسفادەی هەیە یانی لە ڕووی مێشک و تەرکیز و یانی تەواو تەرکیزت لەسەر مامۆستایە یانی بۆ ژمارەکان بەڕاستی ئیسفادەی هەیە و تەرکیز و یادگە لەکە مامۆستایە وە بۆ شت لەبەر کردن هەر لە پۆلا لەبەر یەکە پێویست ناکا کە لە ماڵەوە کاتێکی زیاتری لەگەڵا بکوژی. ماشاءاللە لێ بێ جا بەڵێ. باست کرد وتت چوار مانگیشە خەریکی بەڵێ. وایە لە ماڵیشەوە لەگەڵ ئەوەی کە لە پەیمانگایە فێرەبیت یان ڕاهێنانەکە لە ماڵیشەوە هەر خۆت سەرقاڵی کات زۆر وایە؟ بەڵێ. بەڵێ دەی یاخوا تەمرینەکانمان سەرکەوتوو. بۆ ئەنێرێ جا یاسا لە مەکتەبی حکومیە بەداخەوە کە دەوام نیە بە بەداخەوە. تامەزرۆیەوە چاوەڕێیە بەس مەکتەب بکرێتەوە ئەڵێ مامۆستا مەکتەب بکرێتەوە بەکاری بێنمەوە لە دەرسەکانما. یاخوا گوێ لەو هەموو تامەزرۆی مناڵان وەربگرێت ئیشەڵا ئەم کێشەیە ان شاء چارەسەر اللە. بکرێت کێشەی مامۆستای با بێینە لای ڕامان. ئێ تۆ پێمان بڵێ دەرەجەکانت چۆنە؟ وەڵا دەرەجەکانم زۆر باشتر بوو لە پار. ئەها باشتر بوو. بەڵێ. بۆ ئەمساڵ باشتری. کام یەک لە بەتایبەت وانەکانت هەست دەکەی هەم خۆشەویستیت بۆی زۆرتر بووە هەم ئاستەکەشت زۆر باشتر بووە؟ بە ڕای من زانست و بیرکاریم زۆر باشتر بووە. ئەها. باشە. خۆت حەزت لەوەیە بەردەوام بیت بۆ نموونە ئیشەڵڵا ڕۆژێ لە ڕۆژان بی بە زانای بیرکاری؟ بەڵێ. دەی ئیشەڵڵا. بەڵێ. پۆڵا تۆ؟ پێمان بڵێ وەکو وانەکان تا چەند سوودت لەم جۆرە یاری کردن و ڕاهێنانە بینیوە؟ وەڵا منیش لە مەکتەب پێش مامۆستاکە ڕێ حلی ئەکەم ئەی ماشاءاللە ئینجا لەگەڵ ئەوەشا باشتر بووم بۆ زانست و بیرکاری زۆر باشتر بووم زۆرم حەز لە زانست و بیرکاریشە هەر وەکو ڕامان. بەڵێ دەستان خۆش بێت. تەبعەن عەفو هەر وەکو زانیاریەکیش بە پێی ئەو داتایەی کە وەرمان گرتۆتەوە ئەو خوێنکارانەی کە لە ساڵی پارەوە بەشداریان کردووە لەگەڵمانا لە کۆی هەر 25 خوێنکارێک 22 خوێنکارمان کۆی تێک تێکڕای کۆنمرەکەی ئەمساڵیان زیاترە لە ساڵی پێشووتر کە بەشداریان نەکردبوو. کاتێ و چاودێری ئەکەن بزانن تا چەند بەڵێ بە گۆڕان تەئکیدی بەسەر هەموو ئەو خوێندکارانەی کە بەشداری لە لای ئێمە ئەکەن بەردەوام مراقەبەیان ئەکەین و پێش ئەوەشی کە بەشداری بکەن لە پڕۆگرامەکەی ئێمە تێستێکی ئایکیویان بۆ ئەکەین لە لای خۆمان توانای زیرەکی مناڵەکان هەڵئەسەنگێنین بۆی بزانن ئاستی زیرەکیان لە چیایە و دواتر کە لەگەڵ ئێمە بەشداری ئەکەن بەردەوام ئێمە مراقەبەیان ئەکەین بزانین ئاستەکەیان گەیشتووە بە چی. باشە مامۆستا شێنێ لە کۆتاییا گەر پەیامێکت هەبێ بۆ دایکان و باوکان بە تایبەت لە پشووەکانا بتوانن سوود لەم جۆرە خولانە وەربگرن. دەستی ئێوەش خۆش بێت زۆر زۆر سوپاس بۆ ئێمەش ئێوە خۆشحاڵ بووین بە هیوادارم دایک و ئامادەبوونتان. باوک لەمەو بەدوا ئەو بەرچاو ڕۆشنەی هەبێت کە بەڕاستی ئیتر بەکارهێنانی موبایل و بەکارهێنانی ئایپاد لە مناڵەکانیان زۆر زۆر کەمتر بکەنەوە من ناڵێم لێی قەدەغەکە بە تەواوەتی لێی ببڕە بەڵام step بە step زیاتر وا لە مناڵەکەی بکات کە خوو بیاتە ئەم جۆرە پرۆگرامانە ئەم جۆرە یاریە تەرکیزانە سەرەتا با خۆت لەگەڵ مناڵەکەتا بیکە وردە وردە ئێستا من دایمەن باس لەوەکەم مناڵێکمان هەیە تەمەنی سێ ساڵە لە تەمەنی ساڵێک و شەش مانگ بوو ئێمە یاری هزریمان لەگەڵا کرد ئێستا کە ئەیبینە دوکان خۆمان یانی تەرکیزمان لەسەرێتی بوک دانراوە و یاری هزریش دانراوە ئەڵێ من ئەوەمەوێت لەبەر چی چونکە سەرەتا ئەم ئەوەی نەئەزانی بەڵام ئێمە فێرمان کرد کە حەز لەوە بکات چونکە دڵنیاین کە ئیسفادە بە مێشکی گەینێ منیش لەلایەن خۆمەوە ئەو پەیامەم هەیە بۆ هەموو دایک و باوکەکان تکایە با لەو بابەتانە دوور بکەوینەوە و مناڵەکانمان تەرکیز خەینە سەر ئەوەی کە یاری هزری بکەن بەشداری ئەم جۆرە پرۆگرامانە بکەن. ئیشەڵا دەستتان خۆش دەستان بێ خۆش هەر بێت. زۆر سەرکەوتوو سوپاس بن مەمنون. ئیشەڵا هیوای داهاتوویەکی زۆر گەشیش بۆ ئێوە سەرجەم ڕۆڵەکانی کوردستان ئەخوازین.